ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی بۆ خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا. ڤایرۆسی کۆرۆنای نوێ نەوەیەکی نوێی سارس ڤایرۆسی کۆرۆنایە و لەم دواییانەدا دۆزرایەوە. دوای ئەوەی چەند کەسێک لە شاری ووهانی وڵاتی چین ڕووبەڕووی هەوکردنی بۆری هەناسە بوونەوە. تاوەکو ئێستا هیچ چارەسەرێکی بنەبڕکەر نەدۆزراوەتەوە تەنها پشوودان و حەسانەوە و چاودێری نەخۆش باشترین چارەسەرە. تا ئێستا هۆکاری سەرەکی گواستنەوەی نەخۆشیەکە نەسەلمێنراوە، بەڵام هۆکاری سەرەکی بڵاوبوونەوەی نەخۆشیەکە بۆ تێکەڵبوونی هەندێک لە ئاژەڵەکان لەگەڵ مرۆڤ دەگەڕێتەوە. دووربکەونەوە لە شوێنی قەرەباڵغ و ئەو کەسانەی کە گومان دەکەیت نیشانەکانی ئەنفلۆنزای لێ بەدەر کەوتووە، هەروەها دەست مەدە لە کەلوپەلی کەسانی تووشبوو بە ئەنفلۆنزا. دووربکەوەرەوە لە لەدەستلێدانی ڕاستەوخۆ لە ئاژەڵی زیندوو یان مردوو، ئەگەرچی ئاژەڵەکان ماڵی بن یان کێوی یان لە کێڵگەدا بن. چۆن مەترسی تووشبوون بە نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا کەم دەکەینەوە؟ دەستەکانت بشۆ بە ئاو و سابوون یان شامپۆیەک کە کحول لە پێکهاتەکەیدا هەبێت. لە کاتی کۆکین و پژمیندا دەم و لوتت بە کلێنکس بگرە. لەو کەسانە دووربکەوەرەوە کە نیشانەکانی ئەنفلۆنزای تێدایە. بە باشی گۆشت و هێلکە بکوڵێنە. بەبێ بونی پێداویستیەکانی خۆپارێزی دەست بۆ ئاژەڵ مەبە. چۆن کەسانی تر لە توشبوون بە نەخۆشیەکە دەپارێزیت؟ لە کاتی کۆکین و پژمیندا دەم و لوتت بە کلێنکس بگرە یان دەست بگرە بە دەمتەوە. کلینکسەکە دوای بەکارهێنانی فڕێ بدەرە ناو سەتڵە خۆڵێکی سەرداخراوەوە. لە کاتی کۆکین و پژمین یان ئەگەر خزمەتی کەسێکی نەخۆشت کرد دەستت بشۆ. خۆت و کەسانی تر لە نەخۆشی بپارێزە. لەم کاتانەدا دەستت بشۆ، لە دوای کۆکین و پژمین، لە کاتی خزمەتکردنی نەخۆش، پێش یان پاش لە کاتی ئامادەکردنی خواردن، پێش نان خواردن، دوای چوونە تەوالێت، ئەو کاتانەی دەستەکانت پیس دیارن، دوای دەستدان لە ئاژەڵ و پاشەڕۆکانی. ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی بۆ خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا.